بڕۆ ناو سیارە سیارە بینە دەرێ هەڤال بڕۆ سیارە بینە دەرێ درەنگە. ئێستا ڕێک سات 6 و دقەیە کە دەبی ڕووناکایی لە ئاستێکی زۆر زۆر باشدابی بەڵام گەردەلوولەکە هات و خۆربارین دەستی پێکرد بە ئاستێکی وا وەکو دوای مەغریبی لێهاتیە کەش و هەوا لە ناو شاری هەولێر.